باخش کاکیوا لە دەرەوەی شار لە مێرگەپان فەصلی بەهار بوو برادرێکی تەکلیفی لێ کرد بوو توی بوچێکمان هەیە و ئەمانەیە بین مناسبەکە لە باخەکەی توا بکەین تنی بۆ براکەممان هێناوە ئەیش توی بەسەر شا و ماڵی خۆتانە و فەرمومانە و تابەنە بێ خاوەن باخەکەش لەگەڵانە بچێ بۆی شوێنەکان ئەم پیشانە ئەمە بیرەکەی و ئەمە کارەباکەی و ئەمە دەرگاکە واکرێت و شو بوو لەگەڵیانە دایش بوو قەڵەباڵغی دروست بوو بوو تەقریبەن بیستی کەسێک بووکەش بووکەخانیش ئەوەی لەبەر کردووە جلی بوچێنی و خۆتان نەزان هەمووی سپێ زیاد کاک هیوا ئەڵێ کاکەوەی تر ماڵتاناوە بێ منە ڕۆمە و ئەوانی ژەڵێن بەخوا نابێت و بە زۆری زۆرای ئەڵێ هەر وێنەیەکی یادگاریە گرینۆمانە کۆ بنە هەموو وێنە بگرێن بووکە دیار نییە ئەملا ئەو لا خوایە بووکەکە شیری یاد نوێ ڕاکە تە ژوورۆ قسمێک ڕاکە بۆ سەربان قسمێکی ئەملا ئەولا بانگ یەکەن هیچ دەنگی نییە پاش چەند دەقیقەیەک شەش حەوت دەقە هەموان بێتاقە دەبن لە وەزعە سەرەکان بووکەخان لەناو باخەکە و خش خش دێتەوە ئەلاگەیەکی پێ ئەوە لە شوێ بووی وەڵا خەریکی گەڵامیەوە بوو مێسا ضروري يا فراخ حزي لا فراخي قلامي سواري قلامي فيو من حزه قلامي تم دعات يا مريقي قلامي